لە ڕەدی شیعەکانە ئەڵێین ئەگەر ئەمەی کە ئێوە ئەیڵێن لەبەرەوەی کە عەلی کوڕی ئەبی تالیب خزمایەتی لەگەڵ پێغەمبەر هەیە عەلەیهی سڵات وسلام کە کوڕە مامیەتی و لەم سەردەمەشەوە شیعە دروست بوو بێ و ئەویش ئەحەقتر بوو بێ بەوەی کە ببێ بە خەلیفە، ئەمەی کە ئێوە وەکو نەزەریەیەک باسی ئەکەن و پاشان بە دەلیلی شەرعی لای خۆتان باسی ئەکەنەوە کە ئەڵێن لە قورئان هاتووە و لە حەدیس هاتووە و ڕیوایەتی زۆری لەسەرە، ئێ باشە خۆ ئەم ئیمامەتیە هەر ئەبوو شێوازێک لە شێوازەکان دەرکەوێ لە سەردەمی ئەبوبەکری سدیق. دوای ئەوەی کە خیلافەتەکە چەسپی بۆ سەیدنا ئەبوبەکر، هەرەبوایە کەسێک لایەکەوە ڕەئیەکەی خۆی تەرح کات و ئەگەر عەلی کوڕی ئەبی تالیبیش تقیەی بەکارهێنابێ حاشای ئەویش. سەردەمانی عومەری کوڕی خەتاب 10 ساڵ حوکمی کردووە، هەر ئەبوو عەلی کوڕی ئەبی تالیب ڕەئیەک شتێک دەرببڕێ لە بابەت. بەڵام دیارە مە هیچ دەلیلێک لەسەر ئەمە نییە، چونکە ئەو کاتێک کە هەمویان کۆبوونەوە لە کەپرەکەی سەقیفەی بەنی ساعیدە با بڵێین لەوێ کۆبوونەوە، بەیعەتەکە درا و کۆتایی پێهات. نقطەیەکی تر ئەوەیە کە هەڵوێستی سەیدنا عەلی خوا لێ ڕازی بێ لە ئەبوبەکر و عومەر خوا لێیان ڕازی بێ دیسان بە درێژایی تاریخ و مەدحکردنەکانی هەمووی ڕیواتی شیعە و سوننیش هەیە کە سەیدنا عەلی مەدحی ئەبوبەکر و عومەرەکە. باشە بۆچی ئەگەر ئەمانە مونافق بوون حاشایان، بۆچی عەلی کوڕی ئەبی تالیب مەدحی مونافقێکی نەکرد؟ عەبدوڵای کوڕی ئوبەی کوڕی سەلول یا هەر منافقێکی تر لەو ناوانەی کە مەعروف بوون و خەڵکی ژەیزانی کەەوە ئەمانە منافقەکان. دیارە سەیدنا عەلی جیاوازی خستۆتە نێوانی ئەبوبەکرێکی متەقی لە خواترس و عومەری کوڕی خەتابی جوامێر و بەرگر لە ئیسلام وەک لە منافق. سەیدنا عەلی خوا لێ ڕازی وەکو ئیمامی بن تەیمیە ڕەحمەتی خوای لێ بێ فەرمێ لە 80 ڕێگاوە ڕیوایەت هاتووە کە سەیدنا عەلی لەسەر مینبەری کوفە فەرمووی خير هذه الأمة بعد نبيها أبو بكر ثم عمر. باشترین کەسێکی ئەم ئومەتە لە دوای پێغەمبەرەکەی ئەبوو بەکرە پاشان عمەرە. لە ڕیوایەتی تری بخاریە هاتووە کە ئەفەرمێ أخبرنا سفيان حدثنا جامع بن أبي راشد حدثنا أبو يعلى عن محمد بن الحنفية کە کوڕی عەلی کوڕی ئەبی تالیبە لە دایکێکی تری غەیری فاتیمە، قلت لأبی، بە باوکم عەرزی باوکمم کرد، محەمەدی کوڕی حەنەفی ئەفەرمێ، وتم، أی الناس خیر بعد رسول اللە صلی اللە علیه وسلم، کێ لە دوای پێغەمبەری خوا علیه الصلاة والسلام چاکترین کەسە؟ قال ابو بکر، فەرمووی ئەبو بەکر. قلت ثم من، پاشان کێ؟ قال عمر، وخشیت أن یقول عثمان، قلت ثم انت، ترسام لەوەی بڵێ عوسمانی کوڕی عەفان، بۆیە خێرا وتم پاشان جەنابت. قال ما انا الا رجل من المسلمین، فەرمووی من یەکێکم لەو مسوڵمانان. و ئەم ڕیوایەتەش لە لای بوخاریە لە فضائل الصحابە فەزلی ئەبو بەکری صدیق لە مەجەلەدی حەوتەم لاپەڕە بیستە باسی کردووە. و ئیمام ئیبن تەیمیە ڕەحمەتی خوای لێ بێ کە تەعلیقی لەسەر ئەم ڕیوایەتە داوەتەوە لە فەتاوا مجەلەدی چوارەم لاپەڕە 407 تا 408 لەسەر ئەمە دواوە، هەروەها لە مینهاج السنە نەبەویە مجەلەدی چوارەم لاپەڕە 137 بۆ 138 دیسان لەمە دواوە فەرموویەتی وهذا يقوله لابنه الذي لا يتقيه، ئێ ئەمە وەڵامی کوڕەکەی خۆی داوەتەوە خۆ لێی ناترسێ هەتا توقیە بەکاربێنێ لە شوێنێکی تر نەبووە و حاشای سەیدنا عەلی کە توقیە بەکاربێنێ و بترسێ لەوەی کە حەق بەیان کە، چونکە ناکرێ. باش ئەگەر ئێوە پێتان وایە ئیمامێکی مەعسومە چۆن حەقە شارێت؟ خاڵێکی تر ئەوەیە کە شیعە لە سەردەمی ئەبوبەکر و عومەرە، لە سەردەمی عوسمانی کوڕی عەفانیشە هیچ جۆرە باسێکی نییە، کەس ناڵێ جەماعەتێک هەیە شیعەن. ئەگەر لەو سەردەمەیا وترابێ باشە ئەم مەجموعە خەڵکە تەئیدی سەیدنا عەلیان کردووە، ئەو مەجموعەش تەئیدی سەعدی کوڕی عوبادەیان کردووە، ئەو مەجموعەش تەئیدی سەیدنا ئەبوو بەکریان کردووە، شتێکی طبیعیە، هەر وەکو ئیبن تەیمیە فەرمووی تعددت الآراء، لە هەموو بەشەرا کە مەعسوم نین، ئەمە شتێکی طبیعیە لە زمانی ئێمەش و کۆنتر و کۆنترینیش تا ئەگەتەوە بەو زەمەنە هەروا بووە. ئیتر چۆن ئەوترێ کە لە دوای پێغەمبەری خوا عەلەیهی سڵات وسلام ئەم تەشەیوعە دروست بووە؟ ئەبێ بشگەڕێنەوە سەرەوەی ئەو.